من دەڵێم بەو کچ و کوڕانەی کە زەواجیان کردووە یاخود بوونەتە پیاو و گەورە بوون و بوونەتە ئافرەت لای دایکتان بوون باوکتان لەبیر نەکەن سەردانی بکەن تەلەفۆنی بۆ بکەن لای باوکیشتان بوون دایکتان لەبیر نەکەن باوکت پێی خۆشە کەیفی خۆیەتی یا پێی ناخۆشە دایکت بە هەمان شێوە نابێت تۆ لەگەڵ دایک و باوکی خۆتا بێڕێزی بکەی ئەوان ژن و مێردن کێشەیان هەبوو دایک و باوکی تۆ ژن و مێردن لەیەک جیابوونەتەوە بەڵام جیابوونەوەی نێوان ژن و پیاومان هەیە بەڵام جیابوونەوەی دایک و باوک و مناڵمان نییە ئەمە لە ئیسلامدا شتی وا نییە بۆیە هەر کەسێک ئەو زوڵمەی کردووە با بیگەڕێنێتەوە دایک هەر دایکە باوکیش بە هەمان شێوە هێڵی سوورە دایکت باوکت کافر بێ، بتپەرست بێ، لەشفرۆش بێ، زیناکەر بێ، خیانەتکار بێ، پیاوکوژ بێ، دایک باوک هەر دایک و باوک. یەک شتێک نییە ناوی دایک و باوکایەتی لە مرۆڤ بسێنێتەوە. نەڵێ ژنەکەم وای کرد، پیاوەکەم وای کرد، ئەمانە نایخوات. دایک و باوک هێڵی سوورن. ئەمڕۆ بە تایبەتی دەبینین زوڵم زۆر دەکرێت. لەناو جیلی خۆماندا، جیلی خەڵکی مەدەنی و عەشایەردا زیاتر زوڵم لە ژن دەکرێ ژن مناڵی لێ داگیر دەکرێ و مناڵی لێ دەسێنرێتەوە بەڵام لە ناو جیلی مسەقەفدا بە پێچەوانەوە لەناو مسەقەفەکان کە پیان دەڵێن مسەقەف ئەوانە زیاتر ژنەکان مناڵ داگیرەکەن و پیاوەکان مەحرومەکەن هەردووکی ناشەرعیە هەردووکی ئیسلام ڕێگەی پێ نەداوە دایک و باوک نابێت بە هیچ جۆرێک مناڵیان لێ مەحروم کرێ ئیتر لای کامیانە ئەبێ ئەو کەشیان بیبینێت بۆیە من دەڵێم بەو کچ و کوڕانەی کە زەواجیان کردووە یاخود بوونەتە پیاو و گەورە بوون و بوونەتە ئافرەت لای دایکتان بوون باوکتان لەبیر نەکەن سەردانی بکەن تەلەفۆنی بۆ بکەن لای باوکیشتان بوون دایکتان لەبیر نەکەن باوکت پێی خۆشە کەیفی خۆیەتی یا پێی ناخۆشە دایکت بە هەمان شێوە نابێت تۆ لەگەڵ دایک و باوکی خۆتا بێڕێزی بکەی ئەوان ژن و مێردن کێشەیان هەبوو دایک و باوکی تۆ ژن و مێردن لەیەک جیابوونەتەوە بەڵام جیابوونەوەی نێوان ژن و پیاومان هەیە بەڵام جیابوونەوەی دایک و باوک و مناڵمان نییە ئەمە لە ئیسلامدا شتی وا نییە بۆیە هەر کەسێک ئەو زوڵمەی کردووە با بیگەڕێنێتەوە با تۆبە بکا و بگەڕێتەوە بۆ لای خوای پەروەردگار کەواتە دایک و باوک ئاگدار بن کاکە گیان نەڵی ژنەکەم وایە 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 و بەخوا ناڵم مناڵ ببینێ پیاوەکەم ئاوایە و نابێ مناڵ ببینێ ئەمە لای خوای گەورە نایخوا و زوڵم و ستەمە چونکە دایک و باوکی هێڵی سوورن هیچ مەجالێکی تێدا نییە.